بە فیشەک کوژراوە، فیشەکیش لە دوورە، ئەوە گومان ئەکرێتن لە هێزەکان و یان ئەوانە لە دەوروبەری ناوچە. کوشتنی ئەم ئاژەلە کیوی ئەم وەکو بلێن ورچە کە ماوەی تەنیا 2 هەتا 3 ڕۆژە، چونکە زۆر نوێ بوو، بەپێی ئەو بەدواداچوونانەمان کرد ئەو شایەتحاڵانە کە لە ناوچەکە هەبوون، چونکە هەم خوینەکەی وشک نەبوو، هەمیش لاشەکەی گەرم بوو، کەواتە ئەمە بۆمان دەردەخاتن کە کوشتنی تەنیا یەک دوو ڕۆژێکە کوژراوە. و ئەوەی کە سەردانی ناوچەکەش کردووە، ناوچەکە چونکە سەختە و ناوچەکی قەدەغەکراوە، تەنیا چەند بلێی بۆ گیای بەهاری چۆ بوون، چەند گەنجێک بوون و ئەمانەش نەیانتوانی خۆیان ئاشکرا بکەن و یاخود زانیاری زیاترمان بدەنێ لەبەر ئەمنیەتی ناوچەکە، بۆیە نەمانتوانی وەکو پێویست ئێمە بتوانین کۆنتاکێک لەگەڵ لایەنی پەیوەنددار دروست بکەین، لەبەر ئەوەی شوێنەکە شوێنێکی قەدەغەکراوە. لەگەڵ بەرێوەبەرایەتی ناحیەی قەسرێ لە هەوڵداین لەگەڵ چالاکوانەکان ئێمە بتوانین کۆنتاکێک دروست بکەین، هەر هیچ نەبیتن بە کۆنتاک لەگەل لایەنی چ ئەوەنەی هێزە سنووریەکانی وڵاتی ئیران بیت یاخود پارتی کرێکارانی کوردستان بیت لەو شوێنەی قەدەغەکراوەکە ئێمە بتوانین ئەم ورچە بهینینە خوارێ و لەوێ لەوان وەربگرینەوە ئێمە بتوانین وەکو ورچەکەی تر مۆمیا بکەین، چونکە ئەمانە زۆر زۆر دەگمەنن. ئەم ورچانە لە زنجیرە چیای زاگروسەوە ماونەتەوە، زۆر دەگمەنن. لە ڕێکخراوی سایتس کە ئەم ڕێکخراوێکی نێودەوڵەتیە لە ئاژەلە دەگمەنەکان تۆمار کراوە کە ناکرێتن بە هیچ شێوەیەک ئەم ئاژەلە کێویانە دەگمەنانە بکوژرێن، چونکە ئەمە سزای خۆی لەسەرە. بۆیە دەمانەوێتن ئەم کۆنتاکە بەردەوام بیت، لە هەولیش داینە لەگەل لایەنە ئەمنیەکانی ناوچەکە ئێمە هەر هیچ نەبیتن بتوانین بگوازینەوە دواتر بە دوای بلین بکوژەکانیدا بگەڕێین. هەروەها بەپێی ئەو بەدواداچوونە کردمانە ئەگەر بێت و شێوازی تاپر با ڕەنگە گلەییمان لە یاخود شکمان لە شوانکارەکان یان گوندنشینەکان هەبوو، بەڵام بەداخەوە ئەوە بە فیشەک کوژراوە، فیشەکیش لە دوورە، ئەوە گومان ئەکرێتن لە هێزەکان و یان ئەوانە لە دەوروبەری ناوچەکە. ئەوەندەی بەدواداچوونتان کردووە شوێنەواری چەند فیشەک بەسەر بە جەستەیەوە هەیە زانیاری؟ ئەوەی کە زانیاریمان هەبیت و بەدواداچوونمان کردیە تەنیا یەک فیشەک بووە، بەڵام لەبەر ئەوە لە ڕانی بووە و لەبەر ئەوەی کە شوێنەکەی سەخت بووە توانای سەرکەوتنی نەبووە، وا هەست ئەکەین کە یانی لە ماوەی یەک دوو ڕۆژەدا تەنیا لە خینەکەی خۆی گەوزاو بیتەوە، یانی لەبەر هەندێ مردار ببیتن، چونکە ورجیش عادەتێکی هەیە ئەگەر مردار بوو ئەگەر توانای ڕۆیشتنی نەما یانی خۆی لە خۆیدا دەستەکە دەستە ڕاستی نزام یان دەستە چێ ئەباتە ناو دەمی خۆی، خۆی تەواو ئەکات خۆی ئەکوژیتن. بۆیە یانی پێشبینی ئەکەن کە ئەم ورچە ماوەی تەنیا دوو سێ ڕۆژێک بیتن کە ئەوهای بەسەر هابیت و یەک گوللەی پێوە دیار بێت. یانی ئەتانەوێ هەر چۆنێک بێ لاشەکەی بێننە خوارەوە لەوێ؟ بەلێ، چونکە لەبەر ئەوەی ئەمە هەر وەک 9 مانگ بەسەر ورچەکەی پێشتردا ڕۆیشت مۆمیا کرا و ئێستا لە ناشناڵ پارکی هەلگوو سەکران پارێزراوە، دەمانەوێتن هەر هیچ نەبیتن ئەمەش بهینینە خوارێ بتوانین ئەمەش بە هەر جۆرە شێوازێک بیت مۆمیا بکرێتن، یاخود ئەگەر نەتوانین توانای مۆمیاکردنیشمان نەبیتن بتوانین لە زانکۆکانی ئێمە بەشی تاقیکاریان هەیە و وانەی عەمەلی بەسەر ئەم ورچانە دەخەین ئەوان ئیستفادە و سوودی خۆیان لێ ببەن.